دەرێ داتاشراوەی نەخشەی ئێف ئێکس بکاتە ئێکس لەسەر یەک کەم ڕەجی ئێکس. لەبەرئەوەی کەرتییە کەواتە بە یاسای کەرتی داتاشراوەی دۆزم. یاسای کەرتی چییە؟ دەرێ ژێرە توان دوو واتە یەک کەم ڕەجی ئێکس هەمووی توانی دوو ژێرە یەک کەم ڕەجی ئێکس جاران داتاشراوەی سەرە داتاشراوەی ئێکسەی دەکاتە یەک کەم ئەوجارە سەرە جاران داتاشراوەی ژێرە داتاشراوی یەکەکەی سفرە ئی ڕەجی دوو جایەکەش دەکاتە سالب یەک لەسەر دوو ڕەگەکە و چ خۆی ئەها ئەو چکە سالب لەوێ دەبی سالبەکەی بنووسنەوە ئەو یەکەش داتاشراوەی ژێر ڕەگەکەیە کەواتە ئێستا دێین تەنها ڕێکی دەخین بەس ئەرێ f dash x دەکاتە چی یەکەم یەک جاران یەکەم ڕەجی x هەر دەکاتەوە یەکەم ڕەجی x ەکە وەک خۆی باشە ئەوەشیان دەکات سالب جاران سالب دەکاتە موجب ئەوە x ە ژێری یەکە سەرە جاران سەرە ژێرە جاران ژێرە واتە دەکاتە ئێکس جاران یەک دەکاتە ئێکس لەسەر دوو ڕەجی ئێکس لەسەر چی یەکەم ڕەجی ئێکس هەمووی توانی دوو زۆر چاکە ئێستا توانم ئەو ئێکسە لەگەڵ ڕەجی ئێکسەکەی کورت کەمەوە کو ئێکس لەسەر ڕەجی ئێکس دەکاتە چی؟ دەکاتە ڕەجی ئێکس جاران ڕەجی ئێکس لەسەر چی؟ لەسەر ڕەجی ئێکس لۆ؟ چونکە ڕەجی ئێکس جاران ڕەجی ئێکس دەکاتە ئێکس بەتەنێ لەبەرەوە لۆ لەبەر چی وام لێکرا تا بتوانم ئەو ڕێگەی لەگەرەوەی بڕوێنم کەواتە f dash x دەکاتە چی؟ دەکاتە یە کەم ڕەجی ئێکس کۆ ئەوە وتمان دەبیتە ڕەجی ئێکس جاران ڕەجی ئێکس ڕێگەێک دەڕواتن دەکا یەک لەسەر دوو ڕەجی ئێکس ئەوە بۆ شێوازە یەکەم ڕەجی ئێکس هەمووی توانی دوو باش ئێستا دێم کورتی کەمەوە دیسانێکە دەکاتە چی؟ دەکاتە ئەوە ئەو ڕەجی ئێکسە پێشی سالبە ئەو ڕەجی ئێکسە پێشی موجەبە ئەوە سالب یەک کۆ یەک لەسەر دوو سالب یەک کۆ یەک لەسەر دوو دەکات چەند؟ دەکات سالب یەک لەسەر دوو واتە دەکاتە یەکەم یەک لەسەر دوو ڕەجی ئێکس چکە هاوکۆلکەیان وەکو یەکترە ئەوە ڕادەی لێک چونە بابرێ یەکەم ڕەجی ئێکس هەمووی توانی دوو زۆر چاکە ئێستا گەر بێم ئەوەی ڕێکی بێخم بچووکترین زارای هاوبەشی لە بۆ بدۆزمەوە f dash x دەکاتە یەکەم ڕەجی ئێکس هەمووی توانی دوو ئەوە ژێرەی دووە لۆ چکە ئەو دووە ژێرەی یەکە دووەکی دوو لا دوونە لە دەست چەپ دەستی پێ دەکەم یەک جاران دوو دەکاتە دوو کەم یەک جاران ڕەگەکەش هەر دەکات و ڕەگەکە وەک خۆی ئێ وتمان ژێرەی سەرە دائیمەن دێتە خوارێ دەکاتە چی ژێرەی سەرە دائیمەن ژێرەی کەرتی سەرەی دێتە خوارێ واتە دوو یەک کەم ڕەجی ئێکس هەمووی توانی دوو لەسەرێش دوو کەم ڕەجی ئێکس ئەوە دەبیتە وەڵامە ڕاستەکە باشە.